ڕێی ئەوقاف مستەر بوو وازی هەدینەکانیش ئەحزابی ئیسلامی هەریشەکەیان وایە ئەمیزەکەیان بەڵام با زیاتر کورتە بیتەوە بۆ ئیستیدامی حەزارەت بەس ئەمە بیکەینە ئیستیدامی سەقافەت یان پێگەیشتنی. گەڕانەوەش هەمیشە و هەمووکات بۆ حوکمی قانوون لە کێشەکانە، تەبعەن تۆ ناچیت تەفاسیلەکەی کێشەکان بابەتێکی دیکەیە ئێمە ئەوە ناکەین. شەشەم، accountability، تەبعەن لە هەموو ئەو دراساتانەی لەسەر حوکمی ڕەشید هەیە لەسەر accountability لەسەر یا بۆ لایەنێکی سیاسی بۆ هێزێکی سیاسی نا ئەمە مەشقکردنێکی مەشقکردنێکی فکری لەمەڕ حوکمڕانی چاک لە کوردستان. بەڵێ ئێستا با لەسەر ئەوە قسە بکەم بۆ سیناریۆی مەحاڵ. هاوڕێیان ئەمەی من عەرزی ئەوەیە. ئەمەش کێشەیە هاوڕێیان لە حکومەتی چاکە ئەمە ئەبێ لەبەرچاو گیرێ. باشە هاوڕێیان خاڵی هەشتەم Competence and Capacity یانی جەدارەت هاوڕێیان یانی توانست توانست و توان هەر ئێستا من خەریکی تەفسیری دایلۆگی کۆمارم کە دایلۆگی کۆمار ی ئەفلاتون خۆی بریتییە لە دامەزراندنی شارێک لە ناو discourse ە شارێک لە ناو وتارە بە درێژایی ئەو دایلۆگە سوقرات پێداگری لەوە کە کە لە یادمان بێ ئەم شارەی دایمەزرێنین شارێکە لە ناو discourse ە و چ زیانی چی لە دواجارە یەعنی دروستکردنی پاڕادایمێک هاوڕێیان یەک دووەم بۆی لێ شتێکم نەبێت. ئەمریکی دەستوری ئەمریکی کەس یەتە ئاراوە کە خاوەنی کە کەس کە یەکەیەکی قانونیە پاڕێزراوە ئەمە ئەم ئەم کۆماری خوازیە بەم مانایە کۆماری خوازی کلاسیک plus زائیدەن کۆماری خوازی مۆدێرن کە لە لە ماکاڤیلیەوە دەست پێکا هەتاکو ئێستاش هەیە یانی ئەدەبیاتێکە و ڕۆژانە ئیزافاتی بۆ کرێت. ئەو کۆمارەی کە دەبێتە ئامانج و مەبەستی ئەم دەستوورە نابێت بۆ نەتەوەیەک بێت. ڕاستیە واتە ئەمە ئاماژەیە بەوەی کە ئێمە ئەبێ هێواش هێواش nation state بەجێ بێڵین بە مەفهومی ئەوەی ئێمە دەوڵەتێک بۆ نەتەوەیەک دروستکەین یەک زمانی هەبێت باشە ئەوە ئەو کارەساتانەی ئێمە لەم ناوە تیا ژین سەیری سەیری تورکیا کەن سەیری ئێران کەن وەنە بالاحرا سەیری هەموو عالەمی سێیەم کەن چ چ چ فەزاعەتێکی ناوەتەوە nation state لە سێ چوار وڵاتی جیهانە سەرکەوتنی بەدەستهێناوە ئێستا ئێمە هەموومان 70 ساڵیشە عەزابی ئەوە دێن ئەم مۆدێلە سەپێنراوە بەسەر جیهانی سێیەما من ئەم شەو بۆ چەند دۆستێکم باس کرد گەڕیدەیە باسی ئەوە کات لە ئەستەنبوڵەوە تاکو ئەگاتە سلێمانی باشە لە هەموو مەوقعانە هەموو نەتەوەکانی ئەم شەرقی ئەوسەتی بینیوە کامیان خاکی کوردە کامیانی عەرەبە کامیانی تورکمانە چۆن وڵاتێ دامەزرێنی ئەڵێ مەی کوردە میانی تورکەوەی ئەوەیە ئەمە ئەمە کۆپیکردنێکی بێکەڵکی باشە nation state ی فەڕەنسی و وڵات چۆن مۆدێلێکی دیکەیە نابێت ڕێژ بی بە تورکیا حەوت وڵات هەبێ حەوت نەتەوە هەبێت یا باشە ناوی بنێ تورکیا وەنە شەشەکەی تر تیا بچن ئێران بە هەمان داستان ئەمە شکست هێناوە ئێستا گەر ئێمە ئێستا لە ناو کووردا شتێکی جوان سەرێڵاوە کۆر بیرکردنەوەی بۆ دروست بووە ئێمە هەموو ئێمە خۆ ئێمە سەیری ئەم پاشاگەردانەی باشوور نەگەین ئەزانن تۆ سەیری ڕۆژاڤاکەن نموزەجێک هێناوەتە دەرەوە من لە کۆبانێ بووم خانمێک لەوێ لە پەڕلەمانی کۆبانێ بوو ئەرمەنە بە ئەندام پەڕلەمانێکم وت وتم ئەم ئەرمەن زۆرن لێرە وتی نا سێ خێزانن وتم چۆن سێ ئەوە نمایندەیان ئەوە لە وتی هاجا یەک خێزانیش وایە هەر ئەمانە بژات دەزانی ئەمە بیرکردنەوەی کوردە سەریڵاوە ئەمە ئەمە لەم ژاوە ژاوەی ئێمە ناچێت ئەمە شتێکی ترە ئەزانن لەبەرەوە ئەمە هەیە ئێ لە باکووریش قسەکردن لەسەر پێکەوە ژیانی گەلان هەیە کەواتە ئێستا ئێمە متەخەلیفین ئێمە دواکەوتوین ئێمەش ئەبێت دەفعێ بە خۆمان بین من بە تەسەوراتی من کۆماریخوازی بەم مانایە شوێنی ئەوە گرێتەوە بۆ ئێمە ئەم nation state و ئەمە بێنێ و باشە کوردستانیانەمان و ئەمە ئیدی ئیش ناکات هاوڕیان بۆ خاتری عاسمان. سەرەتا تەبعەن لەگەڵ خۆشەویستیەکی زۆرم بۆت. تەبعەن مەجموعەیەک کەسی زۆر شارەزای یۆنان و. هاتمە سەر ڕێی بەڵا ڕاستە ئەو گەردوونە ئەسڵی یەکە ئێستاش متفق نینە ئێستاش لەسەر یەک چیانە بەڵام دین تەبیعەتی وایە نە زۆری لە ئینسانەکە دەیبێ لە ڕای بۆچی ببی نە منەتیش پێ دەبێت تو ئێستا ڕای دوانە پاشی دە قەرنی کە دێ سەڕی 20 قەرنی کە دێ ئێستا من دەڵێم ئەو گەردوونە ڕۆژێک دادێ ڕێک دێتەوە وەکو جاران تێک پێک دەچی علم دەرێ هەروانی ڕەنگە بەڵام ئەو زۆر منەتی بە عیلم و بە عەقڵی ئێمە نییە. درەخی چە کات و ڕەئی وابی پاشی 50 قەرن کە دێن سەر زۆر دوور درێژە ئەو مەوزوعەمان نییە مەبەستم ئێ باشە ئەوەش نەفتەکەی کە دەفرۆشی نازم داهات سالانە دەگاتە 4 ملیار هەم جێلایەکە کاکە ئەوەی هەڵبژێرێ کە نایدەی کە ئەتوو شەری ناژێر هەم کەس زانی ئەوە 100 نەوع مەلەف لە دنیا و ناشتوانی نەدەتوانی نەفتەکەی تەسلیم کات نەدەتوانی تەسلیم نەکات لەبەر قەیرانێکی یەکجار زۆر گەورە قڕ بەسەری ئەو حیزبەی کە بەتەمای چاکسازیە لەو دەسەڵاتەی بەتەمای ناوە و ئەوەکەی بەردەبتەوە بەسەرەویشدا بدەن. لەبەرهەندیش دەسەڵات زۆر پێویستی بە هەمووانە وەرنە ژێر ئەوە بڕیارەمە کۆیلە نەبم تەواو بووە زانم هیچ نییە لە دەبابە هەیە لە شمشێرە هیچ نییە زانم بەڕاستی تێزێکی ئەوەندە گەورەیە ئەژنۆ دەشکێنە بە دنیا. عملیاتی مێشک دەکرێت بە تەرکیز بە جوانی شەکل بکەیت، بەڵام بە ماوەیەکی کورت دەتوانی دەسەڵات دەچی لە کوردستاندا ئەوی داستان دەکرد هەم دەستەکی ئەمین هەم دەستەکی شارەزا لە دەستبێ ئەو کاتی بەخۆی مەجالی ئەوە هەیە. قەیرانی ئابووری حەکەی برمەجال هەیە 3-4 میلیۆن کەس بۆ داهاتی بەخێو بێ. ئەجا ئەوەیە سەر ئەساسەکەی پەرتەوازەیە. دەبی ئەمە بیر لە جەبهەیەک بکەین لە بۆ ئێستا. ئەوجا لە هەمان کاتدا بۆی گفتوگۆیە بکەین لەسەر سیناریۆیەکی مەحاڵ یەکی نییە. بەجێهێشتنێکی tribalism ە بێت یعنی خێڵایەتی دوو جیاکردنەوە تایی وەکوری ملکیات پاراستنی ملکیاتی عامە مەساڵیحی عامە دێ. بزانە ئێستا دەردی هەرێمی کوردستان چییە؟ زۆر جار هەیە بە ئیجابی باسی دەکەن مەسڵەحەتی کاکە مەسڵەحەت وایە. يعني مصلحتي تایبەتی یەخرێتە سەر مەسڵەحەتی مجتمع قەت ئەوها دروست نابێت. مجتمع کە مەسڵەحەتی تایبەتی دیخسە سەر مەسڵەحەتی گشتی قەت دروست نابێت. إلى دەبی پێچان معادلەکە پێچان ئەوجا مجتمع دروست دەبی دام و دەستگاه دروست دەبی هەتا دەگاتە دەوڵەت و حکوومەی ڕەشیدە حکوومەتی چاک. زۆر دکتۆر وازم باسی کرد باسی ئەفلاتون و ئەرسطۆ و شیشۆ.